سڵاوتان لێبێ خۆشەویستان. هاتنی وەرزی پاییز کە زیاتر بەوە ناودەبرێ کەوتنی گەڵاکانە و خۆ ئامادەکارییە کە سروشت خۆی نوێ بکاتەوە لە وەرزەکانی داهاتوو. ئێمەش دەمانەوێت لەسەر پاییز قسەیە بکەین، بەس نەک لە ڕووە شاعریەکە، ئێمە لە ڕووە تەندروستیەکەیەوە دەمانەوێت کۆمەڵێک زانیاری بۆ ئێوەی خۆشەویست کە پێشتریش ئەو زانیاریانەتان هەبووە، وەکو چۆن دەڵێی نوێی بکەینەوە، بزانین شتی تازە چی هەیە و ئایا لەگەڵ ئەوەی کە ئێمە 2 ساڵ لەمەو پێش سەرگەرمی یعنی بەرەو ڕووبوونەوەی خراپترین پەتای ئەم چەند ساڵەی ئەخیر بووین کە ئەویش پەتای کۆرۆنا بوو، ئایا هیچ لە بابەتەکەی گۆڕیوە؟ ئایا هیچ لە ڤایرەسەکان هاوشێوەی کۆرۆنا گۆڕانکاریی وایان بەسەر خۆیاندا هێناوە کە ئێمە لە شێوازەکەی خۆپارێزی بۆ ئەوی کە تووشی نەخۆشیەکان نەبین لەم وەرزەدا، یعنی زانیاری نوێ چی هەیە لەسەری؟ و هەروەها گرنگترین ئەو نەخۆشیانەی کە ئەگەری ئەوەی هەیە لەگەڵ گۆڕانی کەش و هەوا و دابەزینی پلەکانی گەرمی ئێمە تووشی ببین و ببێتە هۆی ئەوەی کە ژیانمان ناخۆش بکە و چۆن خۆمانی لێ پارێزین، خۆمان و خێزانەکانمان و کۆمەڵگاکەش لە کۆتاییدا، چونکە ڤایرەس و بەکتریا بە شێوەیەکی گشتی پێویستی بە ڕێگریەک هەیە کە بڵاو نەبێتەوە لە بین یەکتری. ئەم پرسیارانە لەلایەن بەڕێز دکتۆر محەممەد سەردار کە ئەو پزیشکی نەخۆشیەکانی قورگ و گوێ و لوت و ملە. دکتۆر گیان، بەخێر بێ بۆ ناو ئەو وەڵامی پرسیارەکانمان دەداتەوە لەسەر ئەو نەخۆشیانەی کە یعنی زۆرمان هەیە، زۆرن لەو حاڵەتانەی کە لەوانەیە بەشێکیان، دکتۆرجان، هەر نەخۆشیش نەبێت، حاڵەتێکی تایبەت بێ لە هەستیاری کە هەمومان ئەڵێ چاو و لوت و قوڕگ و ئەوانەم هەمووی ئاوەکا و هەمووی ئیزعاجی کردووم، هەتا دەگاتە ئەوەی بگاتە بۆری هەناسە. ئەجا ئایا پەسیو یان هەڵامەتەوەی کە تایبەتە بە پاییز، بە زستان، یان لە وەختی تریشا تووشمانە بێ، بێتە خوارەوە، سیەکانمان لەگەڵی هەو بکە، گەروومان ئیزعاج بێ و هەتا ئەو حاڵەتانەی کە ئەمڕۆ ناتوانین یان باسی ناکەین، کە زۆر جار لەگەڵ گۆڕانی کەش و هەوا هەندێک کەس هەیە تەنانەت لە ڕووی دەروونیشەوە کێشەی بۆ دروستە بێ و تووشی جۆرێک لە جۆرەکانی خەمۆکی بێ پاژەوەی کە ڕاهاتووە 3 مانگە لە وەرزێکی ترایان، یان مەسەلەن دەڵێ وەڵا من لەوەتی بووە بە پاییز مەعیدەم تەواو نییە و خواردنم پێ ناخورێ و ئێشم هەیە و سکچوونم هەیە و هەموو ئەمانە ئەگەری ئەوەی هەیە لەگەڵ گۆڕانی کەش و هەوا، بەرزبوونەوە یان نزمبوونەوەی پلەی گەرمی ڕوو بدا. هەندێک جاریش لەبەر ئەوەی کە لەوانەیە لە وەرزێکی تایبەتە هۆکارێک هەبوو بێ بۆ ڕاگرتنی کۆمەڵێک ڤایرەس و بەکتریا، بەڵام کاتێک ئەو هۆکارە ئیتر ئەگەر گەرمی بێ، ئەگەر ساردی بێ، هەڵدەگیرێ و بەرە بەرە نامێنێت، جەوەکە دەبێتە جەوێکی مامناوەند، لەوانەیە ئەو ڤایرەس و بەکتریایانە کەلێنێک بدۆزنەوە بۆی زیاتر بڵاو بنەوە، بە تایبەتی کە لەم وەرزەدا وەرزی کرانەوەی قوتابخانەکانیشە کە دووبارە تێکەڵبوونەوەیەکی یانکو بڵێ نوێنەری هەموو خێزانەکان بەریەکە کەونەوە لە ناو پۆلەکاندا. من زیاتر لەسەری نادوێم، ئێمە دێینە سەر دیارترین نەخۆشیەکانی کە تایبەتە بە پسپۆڕیەکەی جەنابتەوە لە قوڕگ و گوێ و لوت و مل و ئەوانە دەست پێ بکەین. ئەگەر تۆ شتێکی ئیزافەت هەبێت لەسەر پاییز، ئەگەر نا لەسەر هەستیاری قسەمان بۆ بکەیت. دەست خۆش لە بۆ پێشەکیە. بەڕاستی وەرزی پایزیەک کە لە وەرزانێک کە وەچی جەنابت ئاماژەت پێکرد کە گۆڕانکاریی زۆر لە کەش و هەوادا ڕوو دەداتن. تەبعەن ئەوەش لێکەوتی جیاوازی هەیە لە بۆ کەسە جیاوازەکان، یعنی پێکهاتەی هەر مرۆڤێک لە مرۆڤەکی دی جیاوازە. هەندێکی هەیە حەساسی هەیە یان هەستیاری هەیە، هەندێک هەیە باری برێن بەرگری لەشی لاوازە، هەندێک هەیە کێشەی نییە، یعنی دەتوانین بەرگەی ئەو گۆڕانە بکە لە کەش و هەوا. ئەگەر باسی یەکەم حاڵەت بکەین کە هەستیاریە، ئەوە نزیکەی 20% دانیشتوان تا 30ش ئەو ڕێژەیە ئەو کەسانە کەسی هەستیارن. مەبەستمان لە هەستیاری چییە؟ واتە لەشیان بەرپەچەکردارێکی زیاتری دەبیتن لۆ ئەو تەنە نامۆیانەی کە لە کەش و هەوا هەیە، وەچی ئەو دەنکۆڵانەی دارەکان بی، پەلکەکان بیتن، بۆنێکی تایبەت بیتن، هەر شتێک بی کە لە کەش و هەوا هەبیتن، ئەوە لەشی وانە دەجەنجێ دژی ئەو تەنانە کە بەو شێوەیەش زیانی پێ ناگەین، بەڵام چونکە لەشیان هەستیارە بەو شێوەیە خۆیان دەردەخن ئەو کەسانە. طبعا ئەمە هەستیاری دوو جۆرمان هەیە، جۆرێکیان هەیە بە درێژایی ساڵ بە بەردەوامی هەستیاریان هەیە. ئەوانە زیاتر هۆکارەکەی ئەوەیە مەسەلەن مادەی دیاری کراو کە لەو ژینگەی کە لی دەژیتن کە هەیە، یاخود کە خواردنەکە دەیخواتن، یان شتێکی تایبەتە کە هۆکارەکەی پەیوەندی نییە بە وەرزە تایبەتیەکان. بەڵام جۆرێکی دی هەستیاریمان هەیە، هەستیاری وەرزیە، ئەوەش بە تایبەتی لە وەرزی پایزان و بەهاران خۆی بە دیار دێخیتن، چونکە ڕێژەی ئەو دەنکۆڵانە و ئەو مادانەی کە لە هەوادا هەیە و دەبێت هۆی هەستیاری ڕێژەکەیان زیاتر دەبیت لە پایز و بەهارە، لە پایز و بەهاراندا، وەرزە گۆڕاوەکان بە تایبەتی. عادەتەن ئەوانە نیشانەکانیان کە دێنە لامان زیاتر وەچی نیشانەی هەڵامەتیە. لێ زۆر جار زۆر کەس هەیە دێ غەڵەت دەکاتن، دکتۆر بزانە من هەڵامەتم هەیە یان نا، هەتا یعنی لە ئینگلیزی پێی دەرێن hay fever، یعنی وەچی کوبری هەڵامەتە چی وارێ، بەس تا و لەرز و بێتاقەتی ئۆشتانی لەگەر نییە. لێ لەو خاڵەی دەبی نەخۆشەکان وریابن. یعنی خۆش ئێستا کە لەسەر هەڵامەت و ئەنفلۆنزاش بۆی کەسەکە ینی هەرچۆن لێکیان جیاکاتەوە، جیاوازیەکان هەبێت لەسەر. ڕاستە. فئەوانە کە دێن زیاتر ئاوسانی ناوپۆشی لوتیان هەیە، یعنی واتە لوتگیرانیان هەیە، ئاو لە لوتیان دێتە خوارێ، پشمینەکی زۆریان هەیە، یعنی کە بەیانیان لە خەوێ هەڵدەستیت نەخۆشەکە دێ دەرێ دکتۆر وەڵڵا 10 جار 15 جار لەسەر یەک پشمیمە، لەگەری سووربوونەوەی چاویان تەواو بێزاریشیان دەکا حاڵەتەکە. بزڵت، چونکە ئەوە بە قۆناغ قۆناغە. مەسەلەن هەندێکیان هەیە بەس تۆزێک لوت جیرانیان دەبێ، هەیە خورانی زیاترە، هەیە پشمینی زیاترە، هەیە زیاتر نا بۆنیشی لەدەست دەداتن، هەیە هەستیاریەکی گشتی هەیە، یعنی سەرباری ئەوەی کە هەستیاری لوتی هەیە هەستیاری سینگیشی هەیە، واتە ڕەبۆی هەیە. هەندێکی تریان هەیە کە هەستیاری زیاتر هەستیاری پێستیشیان لەگەر دەبیتن. ئەمە ئەوانە ناوەکمان لێ ناینە atopy، یعنی ئەو کەسانە هەر باری یعنی جێنەتیکەکەیان، یعنی ئەو پێکهاتی بۆ ماوەیەکەیان بۆ شێوەیە دروست بووە کە هەستیاریان لەگەر هەموو شتێکی هەیە، یعنی زۆر کاردانەوەی لەشیان توندە. کەواتە هەستیاری خۆی توانین وای پێ بڵین سیستمی بەرگری ئەو کەسانە جۆرێک لەو دەنکۆڵانەی کە باست کرد بە دوژمن دەناسێتەوە، بۆیە ئەو حاڵەتە ڕوو. ئەمە هەموو جارێ دەرم یعنی لەشی تو شەڕەکی دەکا بەلاش، یعنی هیچ لە گۆڕێ نییە بەخۆی. عادەتەن خوای گەورە کە ئەو سیستمەی لە بۆ لەشی مە دانایە لە بۆ بەرگریکردن دژی تەنە زیان بەخشەکان وەچی ڤایرۆسەکان و بەکتریایەکان، بەڵام ئەو کاتێک کە ئەوە دەبیتنەوە لێ تێک دەچی وە زانین دوژمنە کاتێ و فەقیری هیچ سلاح و چیشی پێوە نییە. زۆر باشە، ڕێنمایی چییە؟ ینی مەسەلەن پێش ئەوەی ینی بۆی ناتوانین بڵین وەکەوەی کە تۆ باس کرد شتێکە پەیوەندی هەیە بە بۆماوەیەوە، لەوانەیە بنبڕکردنی ئاسان نەبێ یان هەر نەکرێ، بۆ ئەوەی کەم تووشی ببن و ئەگەر توش بوون چی بکەن؟ بەخۆی هەستیاری تەوان یەکە لە نەخۆشیە درێژخایەنەکان، یعنی ئەوەش زۆر جار نەخۆشیە مەسەلەن کە دێت دکتۆر وەڵا چەند جاریش عیلاجم وەرگرتیە چا نەبوویمەوە باش نەبوویمە. هەستیاری نەخۆشێکی درێژخایەنە وەچی زەختی وەچی سوکەری، ینی تا ماوەکی درێژی ژیان لەگەر دەبی ئەگەر گۆڕانکاریەک بەسەر بەرگری لەشتدا نەیەت. چونکە هەندێک کەس هەیە مەسەلەن لە تەمەنێک لە تەمەنەکان خاستان کە بە ساڵا دەچیتن یان برێ منداڵە گەورە دەبیتن لەوانەیە هەستیارەکەی کەم بیتەوە، چونکە بەرگری لەشیان دەگۆڕێتن. ئەوە نەخۆشیێکی درێژخایەنە، لۆیە ئەوە چارەسەریەکەشی وەچی کو برێن پەیژەی هەیە، یعنی لە چەند پەیژەکی دەست پێ دەکاتن حەسەب نیشانەکان، یعنی بەپێی نیشانەکانی کە هەیەتی، چونکە هەموو کەسێک نیشانەکانی وەچی یەک نییە، هەندێک نیشانەکانی توندە، هەندێک نیشانەکانی سووکن. پەیژەی یەکەم یعنی یەکەم هەنگاو دەست پێ دەکاتن بۆی کە خۆپارێزیەکەتی، یعنی هەتا بتوانێت ئەو شوێنە یان ئەو حاڵەتە یان ئەو جێگایە کە وا دەکاتن ئەو وا دەکاتن کە حاڵەتەکەی تونتر بێت و نیشانەکانی زیاتر بەسەر دەرکەویتن، بتانی خۆی لێ بپارێزی و خۆی لێ دوور کاتەوە. هەندێک جار مەسەلەن بۆ نمونە بەکارهێنانی یان دەمامک بی یان هەر شتێکی والە، ئەگەر بەو ڕێژەیە کە لە توانای کەسەکە دابیتن، چونکە بەڕاستی ناتکرێتن، یعنی هەندێک کەس هەیە ناتوانێت خۆی پارێزی کە مەسەلەن نەخۆشەکە دکتۆرەوە ئیشم ئەو هالەیە ئەمە چ بکەم، یعنی پێم ناکرێتن. ئەی ناتوانێت تەبیعەتی شوێنەکەی خۆی بگۆڕێ، بۆ نمونە کەسێک کە لە مەجالی دیوار دروستکردن و سپیکاری ئەو فەقیرە ینی ڕزقەکەی لەسەر ئەوەیە. بالضبط ئەوەیە فەلوێ، ینی بەس ئەمە وەچی گوتمان پەیژەی یەکەم، ینی هەتا تا بتانیتن خۆی پارێزی لەوانەیە هەندێک کەس سوودی دەبینی، بە تایبەتی مەسەلەن ئەوانەی کە لە ناو ماڵێ لەگەر فاست و معجزە و ئەو شتانە کار دەکەن، ئەوانە ئەگە بتان یعنی تان لێ دوورکەونەوە شتێکە یعنی جێگرەوەی هەیە، وەچەوە نییە برێ جێگرەوەی نەبیتن. ئەو پەیژەی یەکەمە. پەیژەی دووەمیان دەبینی ئەو کەسە دێتە نیشانەکانی کمە، تۆزە خورانی هەیە، تۆزێک ئاوسانی هەیە، ئەوانە ئەمە دەتوانین یان ماوەیەکی کوردی و کورتیشە، بەڵێ. ئەوانە ئەمە زیاتر حەبی دژە هستامینیان لە بۆ دەنووسین. تەبعەن لەو قۆناغەی ڕا پێویستە دکتۆر دەستنیشانی بکاتن، یعنی باشترە لەژێر چاودێری دکتۆری بیتن، چونکە نیشانەکان تەواو تەماشا دەکەین لە هۆکارەکانی دی جیای دەکەین. هیچ نەبێ بۆ جاری یەکەم. بۆ جاری یەکەم بزەبت جارێک یعنی شارەزای حاڵەتەکەی بی کە تەشخیص بکەن دەستنیشان بکرێتن ئەو کەسە هەستیاری لوتی هەیە یان هەستیاری ڕێڕەوی هەناسەی هەیە هەتاکو دێژێ ڕێنمایی پزیشکەکە چارەسەرەکان وەرگری. هەنگاوی یەکەم ئەوەی گوتم مادەی antihistamine وەدەگی، طبعا ئەو مادەیە مادە یعنی لە بۆ ئەو یعنی کە ماوچ کورت تەنها لە بۆ 10 ڕۆژ یان هەفتەک بەکاردێتن، یعنی کە تازە کەسەکە تووشی مەسەلەن خۆڵ تۆزەکی بۆ کۆخە و پشمین لۆ دروست بووە، دەتوانین ئەمەوەچ سەرەتایەک ئەو مادەی لە بۆ بەکاربێنین. زۆر جار بە هەڵە دەبینی هەندێک نەخۆش هەیە دەری وەڵا ئیسیفادەم لەو حەبەی کردێ سەری بەردەوام دەبێ، یعنی نەخۆشەکەم هاتە لای وتی ئەوم 10 ساڵە ئەو حەبەی وەردەگرم. سپرەی و شتەکانیش بە بەردەوامی بەکار ئێستا باسی ویش دەکەینەوە. ئەویان لە بۆ ماوەی کورت بەکاردێتن، لە بۆ ماوەی یعنی لە بۆ درێژخایەن نییە. ئەو هەندێک جاریش یعنی ئەمە لە بۆ هەندێک نەخۆشی کە دەبین بە کورتی دایانگری پێش وەرزی بەهاریان پاییز، ئەمە پێشوەختە لە بۆیان دەنووسین، یعنی پێشوەختە دەرین کاکات و پێش وەرزەکە بێ پێش ئەوەی توش بێ ئەتو دەتوانانی ئەو حەبانە وەربگری. پێژەی پاشەوانە کە دەبینی لەگەر نەخۆشیەکە درێژخایەنتر دەبی و ڕێژەی ڕوودانی لە ساڵێکی زیاتر دەبیتن، مەسەلەن دەبتە ماوەی مانگێک دوو مانگ لە هەر سێ مانگ جارێک، یعنی ئەو حالە ڕێژەکەی زیاتر دەبێت، ئەو کاتە ئەمە دەست بە سپرای لوت دەکەین. طبعا لێرانە دوو جۆرە سپرای لوت هەیە کە ئەوەی زۆر باوە، طبعا سپرایەکان گەلێک زۆرن، بەس ئەوەی کە باوە لێرانە دوو جۆرە سپرامان هەیە. جۆرێکیان ئەوانەنە کە لوت دەکاتەوە، یعنی پاشماوەی کەم یەکسەر لوتی دەکاتەوە، یعنی ئەوانە ناوپۆشی لوت کروشک دەکاتەوە گچکەی دەکاتەوە. طبعا ئەو سپرانە نابیتن لە بۆ باری هەستیاری ئەوانە بەکار بێتن، چونکە بەکارهێنانەکەی تەنها بۆ ماوەی چەند ڕۆژێکی دیاریکراوە، یعنی نابێت لە 5 ڕۆژ زیاتر بێتن. مادەکانی ناوی خراپە بە کەڵکی زۆر بەکارهێنان نایەت. بالضبط، لەبەر ئەوەی کە لە کاتی زۆر بەکارهێنانیان ناوپۆشی لوت ڕادێتن لەسەر ئەو مادەیە، شێوە کارێکی دروست دەکاتن بەرپەچەکرداری دەبیتن، یعنی پاش نەمانی کاریگەری ئەو سپرایە. سپرایەکەی تر چۆنە؟ ئەویان ئەتوانێ بەکاری بێنێ بۆ ماوەی زیاتر؟ بەڵێ. ئەویان میکانیزمەکەی؟ بەڵێ، ئەوەی سپرای دوم، ئەو سپرایان ئەمە وەچی گوتمان هەتا 5 ڕۆژ، ئەمە عادەتەن لە بۆوانی هەڵامەت شتیان هەیە لە بۆیان دەنووسین. ئەو سپرایی کە لە بۆ هەستیاری بەکاردێتن مادەی ستیرۆیدی تێدا، یعنی کە دژە هەوکردنە بە ڕێژەکی زۆر زۆر کەم، یعنی ئێستا زۆر جار هەیە مەسەلەن نەخۆشمان هەیە دەرێ وەڵا دکتۆر دەچم دەرزیە شیریەکەی لێت دەم و کێشەم نامینێتە. طبعا ئەوە هەڵەکی زۆر زۆر کوشندەیە، یعنی ئەو مادەی ستیرۆیدە کە لە خوێندا وەردەگرێتن نیشانەی لاوەکی زۆر زۆری دەبێتن، وەچی ئێسکە نەرمە، وەچی مولی هاتن و کەمکردنەوەی بەرگەی لەش و بەڵێ قەڵەوبوون و لە کارکەوتنی ئەو گلاندانەی کە لەسەر کلیەکان هەیە. لێ ئەمە ئەو کارەش زۆر زۆر هەڵەیە، یعنی بە تایبەتی لە دەرمانخانەکان و ئیشە دەکرێتن. ئەو سپرایانە ئەوەی باشە کە ئەو ڕێژەی مادەی ستیرۆیدە زۆر زۆر کمە کە دەستە ناو کە بە ڕێژەکانی لە 1% و 2% کەمترە، ئەو 0.05، یعنی لە 5%ە. فەوە دەتوانی بە درێژایی ژیان لەسەری بەردەوام بیت. ئەویش هەرە بێ پزیشکەکە، یعنی طبعا ئەوە هەمووی لە پەیژەی دووەم ڕا دەبێت لە ژێر ڕێنمایی پزیشک بێت. زۆر زۆر باش بوو لەسەر هەستیاری. دەمێ لەسەر هەڵامەت و ئەنفلۆنزا قسە بکەین. یعنی ئێستا ئەمە لێکچوونێک و لە هەمان کاتا جیاوازی هەیە لە بینی ئەم ڕاست حاڵەتەیە. جیاوازیەکانیان چییە و چۆن دەرەکەون و لە چیە هاوبەشن و لەگەڵیشی ڕێنماییەکانی شەر هەبێت؟ زۆر باش. وەچی گوتمان کە ئەو گۆڕانکاریە لە پلەی گەرما ڕوو دەداتن. طبعا هەر گۆڕانکاریەک کە ڕوو دەدات لە جەستەی مرۆڤی، جەستە هەوڵ دەداتن خۆی ڕابینیتن لەگە ئەو بارە نوێ. ئەو خۆڕاهێنانەش وا دەکاتن کە شڵەژانێک لە سیستمی بەرگری لەش ڕوو بداتن، واتە سیستمی بەرگری مانەها لێی تێک دەچتن. بە تایبەتی کەسەکان دەبینی لە ژوورێ جلکەچی، یعنی دەستە دەرێ جلکەچی قورس لەبەر دەکات، دێتەوە جلکەچی کەم دادەنێ، یان بەیانیەکەی ساردا نیوڕانەکەی گەرمە دێ، یعنی فێنکەرەوەی بەکاردێنی لە بەرامبەری دادەنیشی. ئەو گۆڕانکاریە لە پلەکانی گەرماوە دەکاتن سیستمی بەرگری لەشمان کەم بیتەوە. و هەوای مەش یعنی پڕە لەو ڤایرۆس و بەکتریا زیان بەخشانە کە چاوەڕێنە ئەو هەڵەی بقۆزنەوە کە بەرگری لەش لاواز بیتەوە بێن هێرش بکەنە سەر لەشی مرۆڤ. ئەوانەی کە بڵاوەوەی باست کرد هەڵامەتە و ئەنفلۆنزا بۆ دوایشدا کۆرۆنەشمان لە بۆ زیاد بوو، ئەوانە هەر یەکە و بە ڕێژێک لە ڕێژەکان نیشانەی تایبەت بەخۆی هەیە. هاتنی کۆرۆنا هیچ کاریگەری لەسەر ئەو میکرۆبانی کە ئەم دوو نەخۆشیە دروستەکەن هیچ گۆڕانکاریەکان هەست پێ کردووە؟ هیچ پەیوەندێکی ڕاستە خۆی نەبووە، بەس ئەوەی ئەمە مەسەن ئەو ساڵە کە بەرچاومان کرد، یانی ئەو دوو ساڵی خری بە تایبەتی پاش پێدانی ڤاکسینی کۆرۆنا، یانی نیشانەکانی کۆرۆنای تا ڕادەکی زۆر کەم بوویتەوە. ئێستا یانی دەتوانم برم نیشانەکانی کۆرۆنای کەمترە لە ئینفلەوەنزای کە پێشتر ئەمە دەمانناسی. و تەبعەتی ئەو ڤایرۆسانەش ئەوەیە ساڵ بە ساڵ خۆیان دەگۆڕن، یانی هەر ساڵە و ئەوەی نوێ دێتن. هەتاکو ئێستا خۆشبەختانە هیچ مەوجێکی نوێمان نییە، یانی هیچ هێرشێکی نوێمان نییە. باشە لەسەر ئەنفلۆنزا و هەڵامەت، یانی کە مەسەلەن وەکو هۆکار باست کرد هاتنە خوارەوەی توانای بەرگری لەشە. بەڵێ. لە بۆ نیشانەکانیان ئەمە مەسەلەن کەسێک دەرێتن ئەمن هەڵامەتمە یان ئەنفلۆنزەمە یان کۆرۆنەمە، عادەتەن هەڵا یعنی ئەوەی هەڵامەتە نیشانەکانی سوکترن، زیاتر ئاوسانێکی کەمە، تاچی زۆر زۆر خەفیفی هەیە، کەسەکە ناکەویتن، یعنی کە تەماشای دەکەی بە نەخۆشی ناچتن، بەس ئەوە تەکلینکسێکی لە دەستە و دایم لوتی خایەن دەکاتن و هەندێک کۆکەچی بەسیتی هەیە، لە activity و لە چالاکیەکانی خۆی ناکەویتن. بەڵام ئینفلەوەنزا ئەوە دەتوانین برێن هەڵامەتێکی توندترە. تەبعەن ئەوە جیاوازن ڤایرۆسەکان، یان ئەویان ڕاینۆ ڤایرۆسە، ئەوەشیان ئینفلۆنزا ڤایرۆسە کە ئەوە ساڵانە گۆڕانی بەسەر خۆی دادەینیتن. هەر ئەو ئینفلۆنزاش هەر خزمەتی کۆرۆنایە، یعنی هەر ئەوە ئەرێ وەڵا یەک بەرە بابن وەچی گوتین. ئەوانە نیشانەکانیان زیاترە، تاکەیان توندتر دەبیتن، بێتاقەتی دەبیتن، کەسەکە کۆخەچ توند دەگریتن، ئاوی زۆر لە کەپووی دێتە خوارێ، لە کار دەکەویت، یعنی کەسەکە ناتوانێت بستە دەوام و ئەو شتانەی خۆی. ئەوانە نیشانەکانیان زیاترە. لە بۆ ئەوەی مەسەلەن چارەسەرکردنەکەشیان لێران عینەن بە هەڵە تێگەیشتنێک هەیە، یعنی زۆر جار ئەنفلۆنزا و هەڵامەت لەگەر هەوکردنی بەکتریایی تێکەڵ دەکرێتن. ئەوە کێشەی هەموو پزیشکێک و هەموو کەسێکی دڵسۆز لە بواری کەرتی تەندروستی ئەوەیە کە لە شێوازی چارەسەر ئێمە کێشەمان هەیە لەسەر هەڵبژاردنی چارەسەر بە ئەوها بڵێین. زۆر جار من ئێستا مەسەلەن دەبینی نەخۆش دێ وەڵا دکتۆر گەروم دێشە چوم دوو دنکە ئەمۆکسیلیشم خوارد چ ئیستفادەم لێ نەکرد، یعنی ئەو فکرەیە من زۆر حەز دەکەم لە هەموو بەرنامەچێ من دەیرێمەوە، یعنی دژە بەکتریا ئەوە نییە ئازارشچێن نییە، چارەسەری گەروێشەی نییە، یعنی ئەوە ئەو هەنگاوە، یعنی بەڕاستی ئەوەی بەدواتە چونەوەی تەواوی دەوێتن، یعنی کە ڕێگە نەدرێتن دەرمانخانەکان بەبێ نووسراوی پزیشک ڕاستەوخۆ ئەو دژە بەکتریانە بدەنە نەخۆش. چونکە ئەمە ڕۆژ بە ڕۆژ، یعنی ئێستا لە ئێرانە دەبینین کە بەکتریاکانمان توندتر دەبیتن، بە دژە بەکتریا سادەکان ناتوانین چارەسەریان بکەین. مەبەستەکە لەوەیە کاتێک کە ئەو دژە بەکتریایانە بۆ حاڵەتێک بەکارهاتوون پێویست نەبووە، خوا نەخواستە کە کەسەکە تووشی حاڵەتێکی نەخۆشیە بێ پێویستی بە دژە بەکتریا ئیش ناکات. ئەو جارە ئیش ناکات. ئەرێ وەڵا، یعنی کێشەمان لە بۆ دروست دەبیتن بۆ حاڵەتە، یعنی دژە بەکتریاکە سوودی نامینێت. یعنی ئەنفلۆنزا و هەڵامەت دژە بەکتریای ناوێت. بالضبط، بە هەموو ناوعەکی، یعنی ئەمە لەگەوەی نینە کە دژە بەکتریا لە سەرەتایەکانی ئەو نیشانانە وەربگیرێتن. زیاتر ئەوەی پێویستە کە پشوودانە بۆ بەهێزکردنی بەرگری لەش و هەندێک خواردنی شلەمەنی و میوە و سەوزە و ئەوانەیە کە بەرگری لەشت زیاد دەکەن و خواردنی مەسەن سوپ و ئەو شتانە هەم یاریدەدەرە لە بۆ کەمکردنەوەی نیشانەکانیش. مەسەن ئەگەر کەسەکە تای هەیە و بێتاقەتی هەیە، ئەوە دەرمانی پاراستۆڵ بی یان پرۆفین بی ئەوانە وەردەگریتن. مەسەن کە لوت جیرانی هەیە ئەوانە دەتوانێت ئەو سپرانی کە ئێستا هەندێک جۆری دەرمانیش هەیە کە هاوکارە لەو وەکو ئەو شێوازی کە تۆ باسی کرد لە کەمکردنەوەی نیشانەکان لە ئاوی بالضبط، هەر حازرە تێکەڵەیە، مەسەن نووسرا ئەوە پەرستۆڵی مەسەن کۆخۆ پەسیویە، مەسەن ئەوە دەتوانی وەری بگری. کەواتە کەسێک بە نیسبەت کەسێکی ئاسایی دەبێ یەکەم شت جیاوازی بکا لە بەینی هەڵامەت و ئەنفلۆنزاکەی و بزانە لە چ کاتێکا پێویستی بە چارەسەرە بێ، زیاتر بە ڕێگا سروشتیەکان، ئیسراحەت و دوورکەوتنەوە لە دژە بەکتریاکان و لە کۆتایی شەو لە هەموو شوێنێک دەتوانێت ئەو جۆرە دەرمانە دەست بکەوێت. نییە لە ئێستا وابزانم لە مارکێتەکان لە صەیدەلەکان. ئەو over counter، یعنی هەر بەبێ prescription، بەبێ نووسینی دکتۆر دەتوانن وەری بگرن. و باشتریشە لەو کاتانە کە ئەو کەسانە هەڵامەت یان ئەنفلەوەنزایان دەبیتن ڕێکاری پاک و خاوێنی، یعنی دەست شۆردنەوە شتانە زیاتر بکەن، تێکەڵیان کەم بکەنەوە، یعنی هەر لە بۆ پاراستنی کەسە بەکاربێنن لەو فترەیە. بەخوای باشترە تەوان هەر ئەو شێوازێکی بەرگری کردنە بەس تێکەڵبوون و ئەوانە چکە ئەوە لە ڕێگەی دەنکۆڵە هەوایەکان دەگوازرێتەوە چەند کەس لە کەسەکان نزیکتر بێ ئەوەندە چانسی ئەوەی هەیە زیاتر بگوازرێتەوە بۆ هاوڕێکانی ئەم لە بۆ ئەندامانی خێزانی. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر گیان کاتم کەمەوە بەس دوو بابەتی زۆر گرنگیشمەوە هەوکردنی گەروو و لەگەڵ هەوکردنی گوێ خۆ دەزانین کە ئەو دوانە بەیەکیشەوە لە ژوورەوە لەسەر ئەوە قسەمان بەڵێ هەوکردنی گوێش ئەوەش هەر یەک لە ماکانی هەوکردن و برێن هەڵامەت و ئەوانە کە کەسەکە توش دەبیتن ئەوە ئەمە جۆگەکمان هەیە بینی لوت و گوێ کە پێ دەێن جۆگەی ئۆستاچی یانی قەناتەکە ڕێیەکە لە پشتەوە کە گوێ بە لوت دەبەستیتەوە ئەو ڕێ تەماوە بۆ ئەوەی پاراستنی هاوسەنگی پاڵپەستۆی هەوایە لە دەرەوەی لەش و ناوەوەی لەش بەڵام هەم بە هەمان شێوە ڕێگەیەکیشە لە بۆ ئەو بەکتریا و ڤایرۆسانە کە لە قوڕگ و لوتەوە بگوازرێتەوە بۆ گوێچکەکان لۆیە بە تایبەتی لە منداڵان ئەمە زۆر ڕێژەی بەرزی هەوکردنی گوێی ناوەڕاست دەبینین کە عادەتەن ئەوەش منداڵەکە لای یەک گوێ یان لایەکی دێشیتن و تای لەگەر دەبیتن حاڵەتانە عادەتەن لەگەر هاتنی ئەو وەرزەی ئەو ڕێژەی ئەو هەوکردنانە زیاد دەبیتن. ئەوەش بە هەمان شێوە لە سەرەتایەکان زۆربەیان ڤایرۆسیە بە تایبەتی ئەوانی کە تەمەنیان 2 ساڵ بەسەرەوەی ئەمە هەتا 48 سەعات یعنی ئاساییە کە هیچ دژە بەکتریایەک وەرنەگریتن پاشەوەی ئەگەر نیشانەکانی کەم نەبووە دەبێت پزیشک بیبینێتن و چارەسەری پێویستی بۆ بنووسی. خاڵت شێ لێرانە دەمێ ئاماژەی پێ بکەم یعنی زۆر جار دەبینی کە منداڵەکان تووشی ئەو حاڵەتە بووینە چا بوویتەوە مەسەن دوو ڕۆژە ڤایرۆس بووە و یانیش چارەسەری وگرتێ چا بوویتەوە بەس پاشەوەی منداڵەکە دەبینی هەر کێشەی بیستنی هەیە ئەوە هەندێک نیشانە هەیە یعنی پێویستە داک و بابەکان هۆشیار بن لەوەی کە بزانن چکە منداڵ ناتانی پێت برێ برێ دا بابە جێم لێ نییە دەبێت تو تەماشای کردەوەی ئەو منداڵی بکەی مەسەن بانجی دەکەی دەبینی یەکسەر جوابت نادە دەبی بچی خۆت لێ نزیکتر بکەی و هەتا جێی لێبی یان کە تەماشای تەلەڤزیۆنی دەکە دەبینێت و اعتیادی لە دەی جێت لێ ئەو کردی تیە سەرچل یان لە مەکتەبێ دێتەوە مامۆستایەکە بانجی دەکاتن جوابی ناداتەوە. ئەو کردەوانە وا لەو کەسەی دەکاتن کە شک لە منداڵی بکەم برێن کاکە ئەوە کێشەی هەیە عادەتەن ئەوانە دوای ئەو هەوکردنە ئاو ینی دەکاتن ئەو دەردراوانەی گوێی خڕ دەبنەوە لە پشت پەردەی گوێ کە دەبتە ڕێگرێک لە گواستنەوەی دەنگ بۆ حاڵەتە ئەگەر ڕووش بدە حاڵەتێک نییە بە پەیوەندی بە دەماری بیستنەوە هەبێت تەنها میکانیکیە ئەو ڕێگایە گیراوە و بە باشی دەنگ. بالضبط فە ئەوە لەبەر ئەوەی لە گەوران یعنی باشترە ئەوان زیاتر شارەزانە و زوو دێنە لامان بەس لە منداڵان بەڕاستی زۆربەی جارەکان یعنی دەبینی منداڵەکە دوا دەکەوی لە خیندنی و ئەوە دەبێتن. بۆ ئێستا دایک و باوکان تەواو لە پەیامەکەی تو تێبگەن ئەگەر یعنی ئەمە وەکو دوا پەیامیش بێ یعنی ئەگەر دیتیان منداڵەکەیان هەوکردنی گوێی هەیە و چاک دەبێتەوە ڤایرەسێکە یەک دوو ڕۆژۆک و ئاماژەت پێکرد بێ بێ ئەوەی دەرمانێکی زۆر گرنگ بەکاربهێندرێ دەبێت دوای ئەوە متابعەکەم بزانن بیستنەکەی کێشەیە بەڵێ. ئەگەر هاتوو دیتیان ئەوە پێویست دەکا بەڵێ پێویست دەکا ئەمە جیهازێک ئامێرێکمان هەیە پاڵەپەستۆی جێ دەپێویتن یعنی بزانین جوولەی پەردەی جێیەکە دەجولێتەوە یان نا ئەو پشکنینە بۆ مناڵەکە ناخۆشە چونکە لەوانەیە دایک و باوک یەکسەر بترسن لە زۆر شوێنام یعنی هەروەکی screening دادەنرێن هەر لە مەکتەبەکان یعنی ئامێرێکی بچووکە زۆر زۆر هیچ ناڕەحەتێکی لۆ منداڵەکەی دروست ناکاتن. چونکە وەچی گوتم ئەو حاڵەتە زۆر هەستی پێ ناکرێتن یعنی ڕێژەکەی زۆر ئەمە یەک لە توێژینەوە یعنی گەر هیچی بۆ نەکرێت چاگە بێتەوە خۆی. لە هەندێک بار چا دەبی لە هەندێک بار چا ناوی بەڵام ئەمە لۆ چ لێرانە لامان گرینگە هەندێک تەمەن هەیە مەسەلەن منداڵەکە تەمەنی 3 ساڵە ئەو تەمەنی فێربوونی قسە و یعنی مێشتی ئەتوو ئەو ماوەی هەفت مانگە یان شەش مانگە کە باش جێبیست نابیتن ئەوە کار دەکاتە سەر پرۆسەی فێربوونی ئەو منداڵە یان لە مەکتەبێ دوا دەکەویتن فلۆیە لەو خاڵی گرنگە یانی منداڵەکە دەبیتن لە باشترین شێوەی بیستنی خۆی بیتن. دکتۆر محەمەد سەردار سامی پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی قوڕگ و گوێ و لوت زۆر زۆر سپاس بۆ زانیاریەکانت. بێگومان خۆشەویستان وەکو ئاماژە کرا وەکو باس کرا و لە وەڵامی پرسیارەکانی ئێمەش ئەوە دەرکەوت کە بەڵێ تێکەڵبوون و بە تایبەتی منداڵەکانمان کە ئەوان هۆکاری تێکەڵبوونی ناڕاستەوخۆی خێزانەکانن بە تایبەتی لەگەڵ هاتنەوەی قوتابخانە و ئەو کێشانەی کە دروست دەبێت بە تایبەتی لە هەوکردنی گوێ و کێشەکانی دیکەش ئەگەری ئەوەی هەیە کە ئەگەر هاتوو بەرگری لەشیان وەکو پێویست بنیاد نەدرێ بەڵێ کە ئەوە بنیادنانی ئەو بەرگریە لە ئەستۆی خێزانەکان و دایک و باوکەکانە بە زوو نواندنیان بە پێدانی خواردنی باش. و فێرکردنیان کاتێک کە ئەگەر هاتوو کێشەیەکی تەندروستیان هەبێ بە ئێوە بڵێن هیچ نەبێ. هەموو لایەکتان هەر تەندروست بن بمێنن بەخۆشی واتان. Thank you.